زۆربەی کات کات بە تایبەت کە مناڵ بووین، کاتی سەرمامان بووە، دایکمانیان باوکمان تۆزە بجوڵێن، حرەکە بکەن بۆی کە گەرمتان بێتەوە. ئەوەی کە ئەزانین عادەتەن وەرزش گەرمی ئەدا بە جسم، گەرمی ئەدا بە لەشی مرۆڤ. بەڵام لەم تەوەرەیە ئەمانەوێ بە تایبەت گفتوگۆ بکەین دەربارەی وەرزشی لەشجوانی و سوود و گرنگیەکەی لە وەرزی سەرمادا و ئەو کەسانەی کە هەڵەسن بە ئەنجامدانی ئەم وەرزشە یان خولیایەکیان هەیە بۆ ئەنجامدانی ئەم وەرزشە، بزانێکین لەم وەرزەیا چۆن بتوانن بە تەندروستترین شێوە ئەم وەرزشە ئەنجام بدەن. بەو مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک بێستون خەیڕوڵا ڕاهێنەری لەشجوانیمان کردو لێرە میوانمانە. کاک بێستون زۆر بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونتان لێرە. ئایا وەرزشی لەشجوانی لە وەرزی سەرمایە هیچ گۆڕانکارییەک و هیچ جیاوازییەکی هەیە لەگەڵ کاتەکانی ترا؟ بێگومان بەڵێ، لە وەرزی سەرمایە ئێمە توانای جەستەییمان بەرزترە بە حوکمی ئەوەی کە جەوێکی فێنکە، جەوێکی خۆشە، لەبارترە بۆ ڕاهێنانی چڕتر. بیرمان نەچێ ئێمە لە هاوینە، لە وەرزی گەرمایە تاقەت پڕوکێنە گەرمای ئێمە. یانی لە ماوەی نیو سەعاتی وەرزشەکەمانە ئەچینە حاڵەتی شەکەتی، بەڵام لە زستانە یان لە وەرزی سەرمایە یا لە وەرزی فێنکە وەکوو بەهار و بیدایەتی پایز ئێمە توانین ڕاهێنانێکی چڕتر بکەین، کەوابێ سوودێکی زیاتریش. مامۆستا بێستوون کە دەڵێین لەشجوانی ئایا مەبەستمان تەنها لەشولارێکی جوانە یاخود گرنگی و ئەهەمیەتێکیش لەگەڵ ئەم لەشجوانیە هەیە؟ ئەوەتا تۆ پێویستەکا بۆی کە لەشت جوان بێ بە شێوازێکی تەندروست ڕاهێنان ئەنجام بدەیت. ئێمە لەشجوانی نەبەستینەوە بە یەک ڕشتەوە کە ئەویش ڕشتەی body building ە. ئێمە لەشجوانی بەستینەوە بە تەواوی بەشەکانی ترە وەکو لەشڕێکی هەرەچێتە باری لەشجوانی، لەشجوانی لەشڕێکی پێم وابێت یەک دەستەواژەن بەڵام تۆزە گۆڕانکاری تیا کراوە. مەسەلەن تەندروستی ئێمە ئامانجمان لە لەشڕێکی واتە تەندروستی بیرمان نەچێت و بۆ ڕەگەزی پیاو ژنیش بێگومان هیچ جیاوازیەکی نیە. زۆر باشە مامۆستا، کەسێک کە حەزی لەوە بێ وەرزش بکا یان کەسێک حەزەکا وەرزشی لەش ڕێکی یان لەش جوانی بکا بە تایبەت چۆن دەست پێ بکا گەر کەسێک سەرەتای بێ یاخود کۆمەڵێک کێشەی تەندروستی هەبێ ئەم کەسانە چۆن ئەبێ دەست بکەن بەم یاریە؟ ئێمە ئەبێ ڕاستیەکە بیزانین هەموو قۆناغەکانی ژیان قۆناغ بە قۆناغ یانی مەسەلەن تۆ بتەوێت بە کەسێکی وەرزشکار ناتوانیت لە یەکەم ڕۆژەوە تۆ وەکو کەسێکی professional دەست پێ بکەیت کەوابێ بێت هەنگاو بە هەنگاو لەگەڵی بڕۆیتە پێشەوە کەسێکە کێشی زۆرە سەرەتا تموحەکەی با زۆر بێت کێشەمان تموحەکەی نیە بەڵام پیلانەکەی وەکو کەسێک بێت کە گونجاوە بۆ ئەو نەک وەکو کەسێکی professional دەست پێ بکات هەنگاوی یەکەم هەوڵبات کات ڕێکخا هەنگاوی دووەم هەوڵبات جەستەی ئەکتیڤ کا، هەنگاوی سێیەم، هەوڵبە بە ڕێژەی 50% سیستەمی خۆراکی ڕێکبخە، دواتر دواتر الی آخر، بەو شێوەیە توانێ بەردەوام بێ. باشە لەشجوانی پێویستەکا تەنها لە لەو شوێنانە ئەنجام بدرێت کە پێی ئەڵێن شوێنی لەشجوانی وەرزش کردن یاخود دەکرێت کەسێکیش لە ژینگەیە لە سروشتە ئەم وەرزشە ئەنجام بدا یاخود لە ماڵەکەی خۆیدا ئەگەر هاتوو کەرەستە و ئامێری باشی لەبەردەما بوو؟ دەستەواژەی لەشجوانی، لەشجوانی وەکو پێشتریش پێم وتی شەرت نییە مەبەستمان تەنیا body building یانی ماسولکەیەکی گەورە وەکو ئەوەی کە زۆربەمان بەو شێوەیە ڕاهێنان ئەکەین. لەشجوانی یانی جەستەیەکی ڕێک یانی جەستەیەکی تەندروست و ڕێک نە قەڵەو بیت نە لاواز بیت. کەوابێ ئەم ڕاهێنانە لە هەموو شوێنێک ئەکرێن. لە پارکەکان ئەکرێن، شاخەوانی ئەچێتە بواری ئەوەی کە ئەتوانی وەکو لەشجوانی ناوی بینی چونکە لەشجوانی واتە لەشڕێکی. کەوابێ کاتێک کە تۆ شاخەوانی ئەکەی، مەلەوانی ئەکەی، پیادەڕەوی ئەکەی، ڕاکردنی بەیانیان ئەکەی، هەموویان ئەچنە قۆناغی لەشڕێکی و لەشجوانیەوە، ئەچنە ئەو بەس بوارەوە. پرسیارەکە لێرەیە یانی ئەگەر بۆ نمونە تۆ مامۆستایەک نەبێ ڕێنمایی بکا یاخود سیستەمێکی خۆراکی باش یان کۆمەڵێک ڕێنماییت پێ با، ئایا توانیت سوود لە وەرزشە ببینیت و ئەو لەش و لارەی ئەتەوێ بەدەستی بێنیت؟ ئایا تۆ توانیت لە ماڵەوە دکتۆرا بەدەست بێنی؟ نا. هەموومان پێویستمان بە ڕێنیشاندەرە. تەنانەت ئەوانەشی کە لە لوتکەی بواری وەرزشان ڕێنیشاندەر یاخود مامۆستایەکیان کە ئێستا خودی خۆم ڕاهێنەرم هەیە. پێم وایە ئێمە لە هەموو قۆناغەکان پێویستمان بە کەسێکە کە ڕێنماییمان بکات یاخود ڕێنیشاندەرمان بێت ئەوانەی کە لە سەروو ئێمەوەن چونکە ئەوان بۆ ڕێگەی ئێمەیا ڕۆیشتوون بۆیە پێویستە هەچ کەسێک ئەگەر سەرەتایەتی لە وەرزشەکە یاخود لە لوتکەیشە پێویستە ڕێنمایی کەسێکە بێ ڕێنمایی بکات کەسێکە بێ ڕێنیشاندەری بێت. چونکە من لە هەندێ قۆناغە ئێمە توانای فکریمان دابەزێ بزات لەو قۆناغانەیە کە کێش داگرین لە ڕووی کاربۆیدرات و چەوریەکان ئێمە تا ڕادێکی باش دایبەزێنین کەوابێت توانای بیرکردنەوەمان بەو شێوەی پێشتر نابێت پێویستمان بۆیە کەسێک کە لە کەشێکی باشتر لە ئێمەیە و زانیاری باشتری پێ ڕێنماییمان بکە. مامۆستا بێستون بە تایبەت لە ئێستایا گەنجان زۆر حەزیان لەم وەرزشەیە ئیتر لەبەر جوانەکەی بێ لەبەر لەش و لاری ڕێک بێ یان هەر چۆنێک بێ سەرنجی گەنجانی بەلای خۆیا ڕاکێشاوە ئایا ئەم وەرزشە لە چ تەمەنێکا بکرێ باشە و زۆر زۆر تەندروستە؟ وەرزش تەمەنی بۆ نییە بزات ئەمە وەرزشی لەش جوانی ئێمە باسی ئەوە ئەکەین بە تایبەت کاتی بۆ نییە ئێمە زۆر جار بیستومانە 18 ساڵ 18 ساڵ یعنی تەنانەت برادەرانی لیژنەکانیش خوار 18 ساڵ تۆزە ڕێگرە بن لێی لە هۆڵەکانا بەڵام ئێمە بیرمان نەچێت چەند پاڵەوانی مستەر ئۆڵۆمپیامان هەیە خەڵکی وڵاتانی ئەوروپا کە 23 ساڵە پاڵەوانی مستەر ئۆڵۆمپیایە کێشەشی نییە ئارنۆڵد لە 17 ساڵیا پاڵەوان بوو کەوابێت تەمەن ئەوە نییە بەڵام ئەویش دیسان ستانداردێکی تایبەت هەیە ئێوە لە هۆڵەکانی خۆتانە کاری لەسەر بکەن کاری لەسەرەکەین بە ئیجباری 18 ساڵی بەڵام ئەمە ڕای من و زۆربەی ئەو کەسانی کە شارەزای بوارەکەن تەمەن دیاریکراو نییە لە تەمەنێکا بێ بفامێت یانی بیرکردنەوە و توانای وەرگرتنی ڕێنمایی هەبێت کێشەی نیە لەناو هۆڵەکانا ئێمە زۆر جار بۆ ئەڵێین خوار 18 ساڵ نایەڵین ڕاهێنان بکەن یاخود برادەران ئەو مەرجەیان بۆ داناوین لەبەرئەوەی حاڵەتێکی هەڵەشیان هەیە یا منافەسەیەکیان هەیە لەگەڵ هاوڕێکانیان کێش زۆر لیان لە دوور لە ڕێنمایەکان دوور لە چاوی ڕایەنەر بەداخەوە کانێکیان تووشی پێکانە بن تەنیا ئەو هۆکارەکەیە گینا هیچ هۆکارێکی نییە لە هەچ قۆناغێکی تەمەن تۆ وەرزش کەی تەندروست هەوڵ بۆ تەندروستێکی باشەیت وانیە؟ تا ڕادەیەک خانمان کەمتر وەرزش ئەنجام بدەن یاخود ڕوو لە قاعەکان ئەکەن جا ئەمەوێ پرسیارە بکەم لێرە کە ئەمە هۆکارە بۆ ئەوی کە ئێمە نەینە قاعەکانەوە بڵێین لەبەرەوەی کار زۆرەکەین لە ماڵەوە ئەوە بەدیلی ئەو وەرزشەیە کە تۆ ئەنجامی ئەدەی یاخود ئێمە پێویستمان بەوەیە بەڕاستی لە ژوانی ئەنجام بدەین وەکو هەر کەسێکی تر. جاری وا هەیە خانمەکە ئەڵێ من لە ماڵەوە زۆر هەڵەسوڕێم پێویستم بە وەرزش نییە. کەبابچییەک بەیانی هەتا ئێوارە هەڵەسوڕێ زۆربەیان قەڵەون. ئەم جوڵە کاتیەی تۆ کە لیانی دڵێ ناگاتە سەرو سەت ئەگەر بەیانی تا ئێوارەیش بجوڵێیت ناچێتە ئەو بواری کە بڵێی وەڵا من وەرزشەکەم یا وەکو وەرزشێک وایە. بۆیە ئەوە هیچ وەرزش نییە تەنیا جوڵەیەکی ئاسایی ڕۆژانەیە لە جیاوازی من کە ناجوڵێم لەگەڵ جەنابت کە بجوڵێ یا هەچ کەسێک تر کە بجوڵێت نیسبەتێکی کەم لە وزەیە چونکە لیانی دڵمان بەرز نابێتەوە چونکە بیرمان نەچێ وەرزش واتە بەرزکردنەوەی لیانی دڵ تەنانەت بۆ کێش دابەزاندنیش پێویستە لیانی دڵ بەرز بێتەوە ئەوە تاکە هۆکارە بۆ دابەزاندنی کێش کێمان بینیوە هیچ خانمێکمان بینیوە لە ماڵە قاپ بشوات لیانی دڵی لە سەرو 20 ساڵ بیستەوە بێت ئێ بە پەلە تێکەڵیان مێشکێ. مامۆستا کۆمەڵێک پرسیاری زۆر هەن کە ئێستا بۆ ئێمە دروست بۆ حەزەکەین بپرسین کە گرنگیشە. ئەو وەرزشانەی کە ئێستا هەیە زۆربەمان ڕەنگە بۆ ئاسانکاری خۆمانە سەیری تۆڕە کۆمەڵایەتیەکان بکەین یوتیوب بکەین کۆمەڵێک ڤیدیۆ بکەین بۆ ئەوەی کە خۆمان سیستەمێکی خۆراک بە خۆمان دانێین یاخود بە شێوازێک ئەم وەرزشانە بکەین و ئەنجامی بین بۆ ئاسانکاری بۆ خۆمان ئەمە لە وەکو وەرزشوانێک و وەکو مامۆستایەک و ڕاهێنەرێک ئایا بە دروستی دەزانی ئێمە دەتوانین پەنا بەرینە بەر ئەو شتانە بۆ ئەوەی کە وەرزشێکی جوان و باش ئەنجام بدەین؟ بەڕای من شتێکی زۆر هەڵەیە ناکرێت من ڕۆژانە دوانزە سەعات کار بکەم کەسێک هەمان شێوەی من هیچ کارێک ناکات هەردووکمان لەسەر یەک سیستەمی خۆراک بەڕێ بکەین من وزەی زیاترمەوێ ئەو وزەی کەمترەوێ من ڕاهێناری ڕاهێنانی کەمترمەوێ ئەو ڕاهێنانی چڕترەوێ بۆ لەبەرەوەی کەسێکی ئیسراحەتە هەچ کەسێک لە ئێمە پێویستە سیستەمێکی خۆراکی تایبەت بە ژیانی خۆمان هەبێت کەی ئەخەوین کەی هەڵەسین کەی ڕاهێنان ئەکەین ڕاهێنانەکانمان چۆنە ئیش و کارمان چۆنە خێزاندارین یا خێزاندار نین نەخۆشیمان هەیە یان نیمان ئەمانە تەمەنەکان ئەمانە کۆمەڵێک بابەتن کە لە سیستەمی خۆراکە ڕەچاو ئەکرێن. ناکرێت من لە یوتوب پاڵەوانێک یا ڕایەنەرێک یا کەسێکی شارەزا لە بواری خۆراک ڕایەکی شەخسی هەیە من بێم لەسەر خۆم لەسەر لەشی خۆم جێبەجێی بکەم و ڕایەکی شەخسیە ئەوە تاکە کەسی نییە بۆ گشتی دایناوە بۆ گشتی ئێمەش تۆزە پێش ئێستا باسم کرد وتم ناکرێت من و تۆ هەمان سیستەمی خۆراکمان هەبێت کە من جوڵەم دوو هێندەی تۆیە. وانیە؟ یا زۆر کات لەناو مۆبایلەکانمان ئەو جۆرە application انە هەیە کە مەعقولە شێوازێکی وەرزشکردنە بۆ دانێ بەپێی تایبەتمەندیەکانی خۆت داغڵی ناو application ەکە کەیتەوە شێوازێکی وەرزشی بۆ دانێ ئەمەش هەر وایە وەکو ئەوی یوتیوب و ڤیدیۆیەکی تایبەت وایە ئەمەیان تەندروستە؟ نا چونکە ڕاهێنان ڕۆڵی سەرەکی نابینێت لە لەش ڕێکی ئێمەیە یا لە تەندروستی ئێمەیە تەندروستی ئێمە لە چێشتخانەیە. لەش ڕێکی ئێمە لە چێشتخانەیە یانی لێوە پیلانی بۆ دانرێت. ڕاهێنان تەنیا یارمەتیدەرە بۆی کە تۆ بتوانیت. لەشێکی ڕێکتر تەندروستێکی باشتر. بە چی ئەچێ من ئەگەر ڕۆژانە سەعات و نیوێک ڕاهێنانی چڕیش بکەم بەڵام خراپترین خۆراکەکان بخۆم بەڵام سیستەمێکی خۆراکی هەڵەم هەبێت. ڕۆیشتم 3000 کالۆریم سووتان بە وەرزشەکەم تەمان ئامانجە وەرزشکردن کالۆری سوتان و بەهێزکردنی بەستەرەکان و ماسولکەیە لەم لایەم 6000 کالۆریم خواردووە کەوابێت لە جیاتی سوود زیانم بەرکەوت لە ڕووی کێشەوە لە ڕووی تەندروستیشەوە بۆیە ئەڵێین وەرزش بۆ تەندروستیەکەین کاتێک ئەڵێی وەرزش بۆ تەندروستیەکەین ئەبێ پێش هەموو شت لە چێشتخانەکەتەوە دەست بکەی بە تەندروست بوون ئەنجا بڕۆیتە ناو هۆڵەکان. کەواتە ئەو خواردنانە چین کە باشن، ئەو سیستەمە خۆراکیە گرنگانە چین کە پێویستە وەرزشوانێک گرنگی پێ بدات؟ زۆرن باشەکان، ئەتوانین بڵێین با ئێمە خراپەکان بڵێین لەبەرئەوەی ئاسانترە. زۆر لە باش. شەکر دوور بین، لە ڕۆنە بەستووەکان دوور بین، دوور بە مەعنای ئەوەی گەر بتوانین تەرکی کەین هەر باشتر. ڕایەکی زۆر جیاواز هەیە، ڕایەکی کۆمەڵە ڕا هەیە لەسەر نانەکان، نانی گەنم یان نانی جۆ، کە هەردووکیان سەرەنجام یەک شتن، زۆر نزیکن لە یەک. ڕای من وایە کەم بکرێتەوە نان، میوە سنووردار بکرێت، ئەمانە بەم شێوەیە ڕێک بخرێن تاو خوێش بە نیسبەی پێویست وەربگیرێت، پێویست ناکا کەسێکی ئاسایی ڕۆژی 20 گرام یا 25 گرام خوێ وەربگرێت، 7 گرام بۆ 10 گرام کیفایەتە. ئەمانە ڕێکخەین ئەوانی تر ئاسانن. زۆر باش مامۆستا بێستوون با بێینەوە سەر بابەتی سەرماکە بەتایبەت ئێمە لە وەرزی زستانە شەوگارێکی زۆر درێژمان هەیە جیاوازی هەیە وەرزشەوانێک لە شەوا وەرزش بکا یاخود لە ڕۆژا وەرزش بکا؟ جیاوازیەکەی ئێمە ناتوانین تەحدیدی کەین بەداخەوە چونکە ڕەنگە بکەینە هەنە مەوقیفەوە خەڵکێک هەیە تەنیا شەوان پێ ئەکرێ ئێستا گەر من بڵێم باش نییە کاتەکەی ڕەنگە بمە هۆکاری ئەوەی کە واز لە ڕایەنان بێنی بۆیە ئەڵێم هەچ کات وەرزشەکەیت بڕۆ وەرزشی خۆ بکە هەچ کاتێ بۆ من گونجاوە بۆ تۆ گونجاوە بڕۆ وەرزشی خۆ بکە چم وەرزشی خۆم ئەکەم. بەپێی زانیاریەکانی ئێوە کامیان تەندروستترە؟ عەسران باشترین کاتە لەبەرئەوەی ژەمی تەواو وەرگرتووە وەکو لە ڕووی وزەوە کاتی باشە لە بەردەستە بۆ recovery. چەند کاتژمێر دروستە ئێمە ڕاهێنان بکەین لە ڕۆژەکە بە تایبەتی ئەگەر بۆ بابەتی لەشڕێکی و لەشجوانی وەرزش ئەنجام بدەین؟ حەسەب لەشی کەسەکە وە دیاری ناکرێ بەڵام ئەتوانین بە نزیکەیی بڵێین بەڵێ. بە نزیکەیی سەعاتێک بۆ سەعات و نیوێک کیفایەتە. کیفایەتە. زیاتر پێویست نییە. هەموو ڕۆژێک؟ بەڵێ. هەفتەی چوار ڕۆژ بۆ پێنج ڕۆژ. چوار ڕۆژ بۆ پێنج ڕۆژ. زۆر زۆر باشە مامۆستا هەندێک کەس هەیە ئەبینین کە وەک ئەوەی کە خۆشت باست کرد هیلاکی و ماندووبوونێکی زۆر زۆری هەیە لەسەر کارەکەی کاتژمێرێکی زۆر ئیشەکە بەڵام دێتەوە وەرزشێکی قورس ئەکا ئەمە تەندروستە یان ئەم جۆرە کەسانە چۆن هاوسەنگی لە بەینی ماندووبوونی ناو کارەکەیان و لەگەڵ وەرزشەکەیانا ڕابگرن؟ ئەوە ئاسانە ئەگەر توانای هەبێت لە دوای کارەکەی بگەڕێتەوە ماڵەوە سەعاتێک هەتا گەر نەیشخەوێت تەنیا چاو بنوقێنێ و پشوویەک وەرگرێت چونکە بیرمان نەچێت زۆرترین وزە چاو سەرفێکە تەنیا چاو بنوقێنێ لە ژوورێکی تاریک بۆ ماوەی کاتژمێرێک پشوو با گەر خەویشی لێ نەکەوێ دواتر بێ بە ڕاهێنان هیچ کێشەیەکی نیە هەموومان کارەکەین پێم وانیە کەسی بێکارمان هەبێ هەموومان کارەکەین ڕاهێنانەکەی تۆزێک ڕەچاوی ماندوێتیەکەی ئەکرێ بە پێی کارەکەی خەڵکێک هەیە نانەوایە خەڵکێک هەیە مەسەلەن fitter ە خەڵکێک هەیە دکتۆرە خەڵکێک هەیە هەچ کەسە بە پێی بۆیە باسی وتم ئەبێ ڕاهێنەری هەبێ ئەلەم حاڵەتانە ئێمە پێویستمان بۆیە ئەبێ ئەو ڕاهێنەرە لێ بپرسێ بزانێ ئیش و کاری چییە چەنێک کارەکە جۆری کارەکە چیە یانی کاتێک ئێ بەراڵێ نانەوا ئیشەکەم دیسان نانەوای مە پارە وەرگرمان هەیە شەلاعمان هەیە یانی ئەبێت زۆر بە وردی ئێمە بچینە ناو ئەو خاڵانەوە تاکو لە یاریزان تێبگەین بتوانین بەرنامەیەکی دروستی بینێ. مامۆستا بێستوون یانی هەر کەسێکی ئاساییش ڕۆژانە خەوەکەی کاریگەری کاتە سەر هەموو کاروبارەکانی ژیانی یانی ئەگەر من بۆ منە بڕێکی باش نەخەوم ئەوە ئیتر ئەو ڕۆژە هەر لە خۆ مەزاجم تێکەچێ یاخود خەوم ناڕێک بێت ئەمە بۆ وەرزشوانێک تا چەند گرنگە گرنگی بە خەوەکەی بدات و ڕێکی بخات؟ ئەمە کە هاتە ناومان ئەمە وەرزشی لەشجوانی زۆر بەرە دواوە برد. هەر تەندروستی ئینسانیشی زۆر تێکدا. ئەوە من بەس باسی بوارەکەی خۆمان ئەکەم زۆر شتمان لە دەستدا بە هاتنی ئەمە ئێمە باسی بوارەکەی خۆمان بکەین ئێمە بیرمە ساڵی بیدایەتی دووەزارەکان یا کۆتایی نەوەتەکان و یاریزانی لە ژوانی بوون سەعات نۆی شەو خەوتین لەسەر منم سەعات یەکە خەوم یاریزانی لە ژوانی زیاتر لە هەموو کەس پێویستی بە خەوێکی قوڵە چونکە ئێمە ئیشمان زیاتر لەسەر هۆڕمۆنەکان و ئەو بابەتانی جەستەی خۆمانە کە ئەویش لە چەند کاتژمێرێکی مەحدودا لەش دەستەکا بە ڕژاندنی کاتژمێر نۆ بۆ سەعات دووی شەو دە بۆ دوو لەم کاتانەیە بەڵام کێ ئێستا سەعات یەکیش ئەخەوێت بۆیە زیانێکی زۆری لیاین کەمخەوی ئەتوانین بڵێین یەکێکە لە مەترسیدارترین. بابەتەکان لەسەر یاری لەدارزای لەشجوانی کە نێڵە پێش بکەوێت لەسەر هەموو کەس تەنانەت لەسەر قوتابیەکانمان تەنانەت لەسەر پزیشکەکانمان لەسەر هەموو کەسەکان بەڕاستی ئاسەوار بەجێڵێ و زیانی خۆیەت. زۆر باش مامۆستا بابەتێک هەیە ئەویش خانمان بەپێی ئەوەی کە کۆمەڵێک حاڵەت تایبەتیان هەیە مەسەڵەن ئافرەتان زۆر کات بە پرۆسەی دووگیانیان تێپەڕە بن ئەم ئافرەتانە ئەتوان وەرزشی لەش جوانی بکەن چونکە هەندێک جار لە social media یە بین ئافرەتێکە ئەو حاڵەتەی هەیە بەڵام خەریکی بەرزکردنەوەی قورساییەکی زۆرە ئەمە چۆنە ئێوە وەکو ڕاهێنەرێ تا چەنێ ڕێگە بەم شتانە ئەدەن لە ناو هۆڵە وەرزشیەکانی خۆتانە؟ ئێمە ناڵێین هەچ کەس هەچ شوێنێکی دەستکە و خۆی ئەڵواسێ و باسم بەرز کاتەوە ئەویش بەرنامەی خۆی هەیە بێ کەسێکی زۆر شارەزا ئێمە کێشەیەکمان هەیە ئەترسین لە بابەتەکان من وەکو ڕایەنەرێک ئەترسم سیستەمێکی ڕایەنان بۆ ئافرەتێکی لەو شێوە دانێم گەر خوا نەخواستە لە بابەتێکی تریشا مناڵەکەی لە دەست با دوایی یەتە گەردنی من چونکە مە زۆر لەو بابەتانەوە یان لەو حاڵەتانەمان بینەوە بەڵام بە کۆی گشتی یانی هیچ کێشەیەکی نییە هیچ کێشەی بۆ تۆ دروست ناکا ئەسڵەن مناڵێکی تەندروستترینیتە دنیا کاتێک کە تۆ وەرزشی کرد وەرزش تەنیا خۆت نییە کە ئەویش لە ناو سکی دایک بەڕاستی سوودی پێگەێت چ لە ڕووی خۆراکیشەوە خۆراکان هەر ئەو لە ڕێی دایکیەوە یانی کەوابێت بەشێکە لە دایکی دایکی تەندروست بێت لە ڕووی جەستەوە مناڵەکەش تەندروستە بێت دایکی خۆراکی باش بێت و تەندروستی باش بێت مناڵەکەشی بەهەمان شێوە لە ناو سکیا پەروەردە بێ و گەورە بێت دواتر مناڵێکی تەندروست دێتە دنیا توان وەرزش بکەن بەڵام عەشوایی نا. لەژێر چاودێری ڕایەنەر. چاودێری کەسی زۆر زۆر شارەزا چونکە بابەتێکی زۆر حەساسە. کاتێک باسی وەرزشی لە جوانی ئەکەین ئیتر ناکرێ باسی تەواوکەری خۆراکیەکان یاخود supplement ەکان نەکەین ئەمانە تا چەندێک گرنگن یاخود ئایا بەکارهێنانی دروستە و دەکرێت وەرزشوان بەکاری بهێنێت؟ تەواوکەر نای خۆی بە خۆیەتی سەرەکی نیە تەواوکەرە. ئەبێ لەگەڵ یارییا بخورێت. مەرج نیە جەنابی ئێستا گەر یاری ناکەیت بەڵام ژەمە خۆراکە ڕێک نیە ئەتوانی بەکاری بێنی تایبەت نەکراوە بە یاریزانی لەشجوانی تەواوکەری خۆراکیە نەیوتووە تەواوکەری یاریزانی لەشجوانی کەوابێت هەموو کەس دەتوانێت سوودی لێ وەرگرم خۆ مناڵێکی پێ ساڵم هەیە بزانم ڕۆژێک ژەمی باش نییە تەواوکەری ئەبێ زۆر زۆر ئاساییە کاتێک پێویستمانە کە نەقسی خۆراکمان هەبێ خۆم بەکاری نایەنم ئێستا من پڕۆتین بەکار نایەنم بۆ ژەمەکانم ڕێکن ئەو نیسبەتە یا ئەو ڕێژەی کە دیاری کراوە بۆ جەستەی من لە ڕووی کاربۆیدرات و پڕۆتینەوە من بەدەست دێنم لە خۆراکانمە لە ژەمەکانمە بەڵام کەسێک هەیە بە نمونە ئیلتیزاماتێکی دەوامی هەیە پێویستەکە سەعات یانزە ژەمێ خۆراک بخوات ئێ ناتوانێ ئەی چی بکات برسی بێ؟ نا. کەوابێ مەجبورە تەواوکەری خۆراکی بەکار بێنێ. ئەگەر ئێمە وەکو تەواوکەر سەیری کەین ئەیزانین چۆن سوودی لێ وەرگرین. نەک وەکو پاڵپشتێک بۆ بەهێزبوون، پاڵپشتێک بۆ قەبارە گەورە بوون. نا، تەنیا وەکو تەواوکەرێکی خۆراکی سەیری کەین، ئەو کاتە بە شێوەیەکی تەندروستتریش ئەتوانین بەکاری بێنین. زیادەڕەوی کردن تیایا خراپ نییە؟ یا بە چ بڕێک وەربگیرێت؟ ئێمە شتێکی دیاریکراوە توانین بۆ خەڵکێکی ئاسایی بڵێین، بەڵام بۆ یاریزانێکی پیشەگەر یا وەک یاریزانێکی کە بۆ ئامانجی لە پاڵەوانتیەکانەوە جیاوازە، بەڵام بۆ خەڵکی ئاسایی لە 1.8 گرام بۆ هەر کیلۆیەک لە لەش تاکو 2.2 گرام بۆ هەر کیلۆیەک لە لەش پڕۆتین، کاربۆهیدراتیش حەسەب لەشەکە، بەڵام پڕۆتین ئەتوانین بڵێین جێگیرە. باشە یانی هۆکار چیە مامۆستا بێستون زۆر زۆر قسە لەسەر ئەم تەواوکەرە خۆراکیانە ئەکرێ ئایا هۆکار ئەو quality ئەو بابەتانەیە کە ڕەنگە وەرزشوانێک لە کوردستان دەستی بکەوێت یاخود شێوازی بەکارهێنانەکەیەتی ئەم دەنگدانەوەی دروست کردووە؟ هۆکار سەیرکە ئێمە کێشەیەکی زۆر گەورەمان هەیە کۆمەڵگای خۆمان من یەم لەسەر ڕاگەیاندن کە قساکەم کە ئیشی من نیە. کەسێکی ترە لەسەر بابەتی تۆپ قساکە کە ئیشی ئەو نیە و هەندەسەی تەواو کردوە خۆمان هەڵەواسین بە هەموو بابەتێک لەسەر هەموو بابەتێک قسە ئەکەین. پسپۆڕی خۆمان نەدۆزین. پسپۆڕین لە هەموو بوارێکا سیاسین، ئابووری ناسین، لەسەر هونەر قسە ئەکەین، لەسەر لەسەر سینەما، لەسەر هەموو شتێک قسە ئەکەین لە کاتێکا ئیختیساسی ئێمە نیە. با لێی گەڕێن و کەسانی کە شارەزای بوارەکەن قسە لەسەر ئەو بابەتە بکەن. با گوێ لەو کەسانە بگرن کە شارەزای بوارەکەن. من ئەگەر پرسیارێکم هەبێت لە ڕووی ڕاگەیاندن لە بەڕێزتێکم، ناچم لە کەسێکی بکەم، ناچم لە دراوسێکی خۆمی بکەم. لەبەرئەوە بابەتەکان بەداخەوە هۆکارەکەی ئەوەیە کە ئاوا گەورە کراوە، خەڵکانی قسەی لەسەر ئەکەن کە بە ژیانیان هەر وەرزشیان نەکردووە. هاتووە لە دوو ماڵپەڕا خوێندوێتیەوە پڕۆتین وا پڕۆتین وا، کێڵێ ئەو سەرچاوەی تۆ هێناوتە ڕاستە. باشە ئەگەر بەو شێوەیە بۆ لە سەرانسەری جیهان بە شێوەیەکی زۆر زۆر بەرچاو ئەم تاوکەرانە هەیە لە shopping ەکان لە زۆربەی شوێنەکان. ئەی ئەگەر ئەو شتێکی مەترسیدارە تۆ ئێمە ئەگەر مەشاکیلمان بەس ئەمەیە کە ئەم کێشەمان ئەم پڕۆتینیە فەرموو ڕێی لێ بگرە هەموو ئەوروپا و ئەمریکا هەموویان زۆرترین ڕێژەی تەواوکەر بەکارێن تۆ لێرە هەستی بڵێی وەڵای ئەمانە کوشندەن و نازانم چین نەخێر تەنیا نەشارەزاییە کاتێک کە ئینسان شارەزای لەسەر بابەتێک نەبوو بێگومان قسەی باش و خراپیشی لەسەر ئەکا. مامۆستا بێستون دەربارەی هەر نزیک لە تەواوکەرە خۆراکیەکانەوە ئەوەی کە پێمان وایە یان زۆر کات ڕاهێنەرەکان وەکو دژ بەکاری ئەهێنن ئەویش خواردنەوە گازیەکان و خواردنەوە وزە بەخشەکانە ئەمە وەرزشەوانەیە یاخود کەسێک کە حەزەکا لەشولارێکی ڕێک و جوانی هەبێت تا چەنە تەندروستە ئەم جۆرە خواردنەوانە بەکار بێنن؟ من خواردنە گازی بەکارێنم بەس بێ شەکر هەنێ جار ئینسانە حەزی لێتی مەسەلەن یەکێک لە خواردنەوە گازیەکان کە شەکری تیا نەبێت نەفسیەن پێی مورتاحە مەی خۆم کێشەی نیە بەڵام بۆ ئەڵێن ئەوانەی کە شەکریان تیایە کێشەن شەکری تیایە تر نای خۆی بە خۆی شەکری تیایە کەوابێت نابێ بەکاری بێنین و بزات ئەو بابەتانەی کە وزەبەخشن با ناوی هیچ یەک کام لە بابەتەکان نێنی لە ناوەکانیان پێم وابێت جوان نیە. ئەوانە زۆر کێشەن بۆ خوار 18 ساڵ یا بۆ کەسانی تەمەن سەروو 50 ساڵ. یانی هەشمانە بینیومانە بۆ ئەوەی وەرزشەکەی بە باشی ئەنجام بدا ئەم وزەبەخشانە بەکارەهێنێ وەکو ڕاهێنەرێک ئەمە زیانی هەیە بۆ ئەو کەسانی وەرزش ئەنجامەدەن؟ بۆ کەسی وەرزشکار تەواوکەرێکمان هەیە پێ وترێ وزەبەخش یا تاقە بە زمانی خۆمان کەی مەڵی وزەبەخش دیسان یەنەوە سەر بابەتی کە هەموو کەس قسەی لەسەرەکە کەڵی وزەبەخش یەکسەرە چنە بابەتی هۆرمۆن و سترۆیدەکان نا وزەبەخش بە مەعنا بە زمانەکەی خۆمان وزەبەخش بە بیکەین بە زمانەکەی ترێ بە عەرەبی یا مەسەلەن pre workout باسی pre workout دەکەین لەبەرەی دوای نەڵێن مامۆستا بێسون قسەی لەسەر وزەبەخش کرد pre workout یا تاقە کە پێم وابێ خەڵک زیاتر بەو دوو زمانە یان ناسێت کێشەی نییە بگرە سوودێکی باشی یانی هۆکارێکە بۆی کە من ڕاهێنانێکی باشتر کەم و درەنگتر ماندوو بم هۆکارێکی باشە بۆی کە من تەرکیزم زیاتر بێت لەسەر ڕاهێنانەکانم چونکە کافاینی ڕێژەیەکی کافاینی باشی تیایە کێشەیان نییە توان بەکاری بێنن بەڵام نەبێ بە وزەبەخشانەش کە لەناو بازاڕا لەناو قوتووی دیاری کراوە باسی کردم وەک ئەوە لابەین ئەوە ئەوە مەبەست ئەوەیان نییە. تەنیا هۆکار شەکرە نا مەبەستم نییە ئێمە تاوکەرێکمان هەیە ناوی تاقێ یا pre workout یا وزەبەخش بە زمانی کوردی پارای خۆمان ئەمە ئاساییە بە مەرجێک نەبێتە خووی ڕۆژانە تەنیا لەو ڕۆژانەیە کە تۆ مەزاجی ڕاهێنانی نییە تەنها لەو ڕۆژە کە تۆ ڕاهێنانێکی سەختە هەیە وەکو ڕاهێنانی بەشی خوارەوە ڕان ڕانەکان بەڕاستی ڕاهێنانێکی سەختن پێویستەکە بەکاری بێنی گەر ڕۆژانی تر تۆ یاریەکی ئاساییە پێویست ناکا. مامۆستا بێسوود هەر پێش بەرنامەش گرنگیت بە هۆشیاری دا با کۆتا کۆتایی ئەم تەوەرەی ئەمڕۆمان هۆشیاری بەڕێزتان بێ بۆ ئەو کەسانی وەرزش ئەنجام بدەن و گرنگی بە بواری لەشجوانی ئەدەن. من لێرە بە تاکە کەس ناتوانم ئەم خەڵکە هۆشیار کەمەوە پێم باشە لە هەموو لایەکە هۆڵی هۆشیار کردنەوە بینەوە یەکێک لەو بابەتانە مەسەلەن زۆر جار بیستومانە ئافرەت نابێ وەرزشی لەش جوانی کا وەکو پیاوی لێ مە ناهۆشیاریە یا مەسەلەن لە وەرزی سەرمایە کێش دانابەزێ کە بە پێچەوانەکەی ڕاستە لە وەرزی گەرمایە زۆرترین کێش داگرین لەبەر ئارەق زۆرەکەی لەمە پێچەوانەکەی ڕاستە ئارەق چەوری نیە ئارەق ئاوی لەشتە دوای ئاو خۆی خۆی لێتەوە ئێمە پێویستمان بە هۆشیاریەکی زۆر زۆر باشە ئەویش کە لە کوێوە کرێت سەرەتا پێویستە لە خولی ڕایەنەریەوە ئەو ئەو خولانەی کە کرێن بە ڕایەنەرەکان هۆشیاریان بکەنەوە، دواتر ڕایەنەرەکان مەیدانی ئیش بکەن لەسەر بابەتی هۆشیارکردنەوە، ئێمە بیرم ئێستا بزات لە ئێستا هۆڵەکان و پارکەکان بە ڕێژەی 60% وەرزشکاری کەم بۆتەوە، هۆکار چیە؟ هۆشیار هۆکار ناهۆشیاریە، بۆیە بە ڕێژەی 30% زیای بکە، لەبەرەوەی جێیەکی فێنکە، جێوێکی خۆشە بۆ لەبارە بۆ ڕایەنان، مانوو نابی، عارەق ناکەی، ئیزعاج نابی، تەنگەنەفەس نابی، بەڵام ئێمە چونکە بەڕاستی بەداخەوە هۆشیاریمان ئەوەنە باش نیە لەسەر بابەتی وەرزش ئەوتا هۆڵەکانیش و پارکەکانیش خۆتان بتوان سەرنج بەن لەس بە ڕێژەی 60% کەمی کردو و ئومێدەکەم هەموو لایەک بە جوانی لە وەرزش تێبگەین یاخود لە هەچ بوارێکا جوان لێی تێبگەین دواتر بچینە ناو بوارەکەوە. زۆر سپاس دەکەین. خوا زۆر زۆر سپاس بۆ بەڕێز بێستون خەیروڵا ڕاهێنەری لەشجوانی زۆر سپاس بۆ سپاس بۆ ئێوەش سپاس بۆ کات. خوا بەخێر بێن.